ئۆپزسیۆنی سووریا بەشداری لە وتوێژەکانی ئاشتی ژنێڤدا ناکات. دانیشتوانی هەرێمی سوور لە دیاربەکر ماڵەکانیان جێدەهێڵن. کاندیدێکی کۆماری داوای دابینکردنی ڕاستەوخۆی چەک بۆ کورد دەکات. خۆش هاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنتنەوە. کورد کۆنێکشن بەرنامەکە پشکا کوردیا دەنگی ئەمریکا لە واشنتن ڕاستەوخوا لەسەر کەناڵی NRT تێ وەشاندن. سڵاڤێن گەرم جاری ئەم بزانن هەوڵین ئاشتیا سووریا گەهان کودەری. ڕکابەریا سووری دبێژە ئەو ناچە دانوستاندنێن ئاشتییە کو بڕیارە بڕیار بوو ئیرۆ هەینی li جنێڤا بێنە کرن ji ber ku bersiva wan wergirtî bo ji bo daxwaza wan ji bo dawîînana hêrîşên firokan û hilanîna dorgirtina bajaran nepesend bû. Li heman dem jî Netewên Êgirtî dibêje kombûna îro ne danûstandinên aştiyê ne belku amadekarî ne. Dirêjî di raporta Xalid Fetah de. Esselam aleykum. Bi vê silavê nûnerê taybet yê Netewên Êkgirtî bo Sûriye peyamek bo gel û aliyên siyasiyên Sûrî ragihand û daxwaz bi taybet ji gelê Sûriye kir sengiya xwe bi kar bînin bo gehiştin bi rêkeftineka çareseriyê. This conference must be an opportunity not to be missed. Ev konferansa divê ku bibe derfetek ji dest neyê berdan. Em wekû Netewên Yekbûyî we bêhêvî nakin û em dest ji xelkê Sûrî bernadin. Lê opozisyona Sûriye ragihand ew li danûstandinên aştiyê yên îro îniyê amade nabin. Şandê Rikeberiya Sûriye ya nasyar bi Civata Bilind ya Danûstandinan dibêjitin bersiva li ser daxwazên me bi ragirtina hêrişên asmanî û helgirtina dûrpêçkirina bajêran qebûlî pê nayête kirin. Karbidestên Netewên Yekgirtî ragihandin hevdîtina îro ne danûstandinên aştiyê ne belku kombûnên rêkxweşkirin bo gehiştin bi xalên hevpişk. Netewên Yekgirtî daxwazname bo aliyên Rikeberiya Sûriye hinartin lê PYDya Kurdan li jêr sengiya Tirkiye hate dûrxistin ku hevserokê PYDê dibêjitin Tirkiye roleka negetif hemberî me bi kar dînet. Heta niha dîmistoran dawet nekirine. Di bawerê me de bê me jî çareserî zehmet e, çareserî siyasî ji bo Sûriyê nabe. Serokwezîr û Civata Parastina Tirkiye ragihandin PYD û balê wê yê leşkerî YPG çi paşeroj li Sûriye de nabin û Enqere huşdarî da destêwerdaneka leşkerî li bakurê Sûriye de biket. Terör örgütlerinin Cenevre'de Divê komelên terorîst wekû DAIŞ'ê û YPG'ê li Cinêv amade nebin û lê têgihiştineka pozîtîf li ser vê pirsê heye. Ew lê gihiştina pozîtîf ewa Serokwezîrê Tirkiya behs dikit di daxuyaniya Wezîrê Derve yê Fransa xuya dikit. Wê be. Partiya Yekîtiya Demokratîk, PYD, ya Kurdan got egerin bo piraniya arîşan. Birêz de Mistura gote min, min daxwazname bo wan nehinartiye. Astengên pêkînana danûstandinên aştiya Sûriye zor in û ji ber vê çendê nûnerê taybet ê Netewên Êkgirtî da zanîn ku wiha ye pitir ji şeş mehan danûstandin vekêşin. Lê eger rêkeftin çênebû de Mistura dibêjitin hevrikiya leşkerî ya Sûriye wê berbelav bit û hemû di qazanca hikûmeta Sûriye de bit. Xalid Fetah, Dengê Amerîka. لەگەڵ ئەوەشدا کە لەسەر ئاستی نێونەتەوەیی کورد وەک هێزێکی سەرەکی شەڕی دژی دەوڵەتی ئیسلامی لێی دەڕوانرێت، بەڵام پێناچێت لە ڕووی سیاسییەوە بە هەمان شێوە لێی بڕوانرێت و تا ئێستاش هێشتا یەکلا نەبۆتەوە ئایا کورد وەک لایەنێک دەتوانێت بەشدار بێت لە وتوێژە ئاشتیانەکەی ژنێڤدا کە تایبەتە بە ڕەوشی سووریا. ڕاستەوخوا نها دگەل مە ژل ستۆدیا دەنگی ئەمریکا لە لەندەنێ برێز محەمەد حەریری شارەزای پرسین سیاسی و هەروەسا شارەزای ڕۆژهەڵاتە ناوین حەزکەین بەری هەر تشتی باوەریە کاک محەمەد بزانین سەر دانوستاندن ئاشتیە کاک محەمەد حەریری زۆر سپاس بۆ بەشداری جەنابت لەگەڵ ئێمە لە دەمانویست بڕوای تۆ ڕای تۆ لەسەر وتوێژەکانی ئاشتی کە نەکراون تا ئێستا و کوردش داوت نەکراون بزانین تۆ چۆن لێک دەدێتەوە. پێشەکی زۆر سپاسان دەکەم بۆ دەرفەتە ڕاستەکەی ئەم کۆنفرانسە لە ئەساسەوە وا دیارە بە مردووی لەدایک دەبی چونکە ئەم ئیرادەیە نادروستەی کە تورکیا دەوێت فەرزی کا بەسەر ئەو دانوستانە ئاشتیای جنێف سێ زۆر شتێکی بەڕاستی ینی دوورە لە عقل و دوورە لە منطق، چونکە هێزێکی گەورەی وەکو پێدا کە لەسەر ئەرزی واقع ئەو هەموو هێز ئەو هەموو توانایی هەیە و بەشێکی زۆری خاکی سووریا لە دەستە و تەنها هێزی کاریگەرە کە توانیبی. شەڕی تیرۆر بکا و شەڕی داعش بکا ئەبەو شێوەیە یعنی ئەفسانەی داعش بشچێنی لەسەر ئەرز ئینجا داوای ئەوەی لێ بکرێت کە نابی بەشداری بکا. بەڕاستی ئەمە دەلیلی بەڵگەیە لەسەر نەخۆشیەکی مێژوویی تورک بەرامبەر کورد. هەر یعنی بەڕاستی ئەمە بوویتە نەخۆشی لەسەر ئاستی تاک لە ناو تورکیا، نەک هەر لە لەسەر ئاستی دەوڵەت و لەسەر دامەزراوەیەکانی حکوومەت و ئەوانە. بەڵێ. بەڵێ کاک محمد ئەگەر یارمەتیم بەی جەنابت ئاماژە بەوە دەکەی دەڵێی تورکیا دەیەوێ هێز و ڕوانینی خۆی بسەپێنێ ئەی کورد لە لە ڕۆژاوادا لە سووریا ئایا هیچ کارتێکی بەدەستەوەیە کە بتوانێ بەکاری بهێنێ بۆ جێکردنەوەی خۆی لە لە کۆنفرانسێکی وەهادا؟ خۆی کورد هێزی لەبەرەوەی هێزێکی کاریگەرە لەسەر ئەرز ئەمە باشترین کارتە لە دەست کورد. دومینیش ئەو هێزانەی کە ینی بە جۆرێک لە جۆرەکان هاوڕانین لەگەڵ تورکیا وەکو ئەمریکا وەکو فەرەنسا وەکو رووسیا ئەوانە بەڕاستی ئەوانش پێویستە کەمێک قوربانی بە لە هەڵوێستەکانیان بدەن ینی بۆ کورد کە خۆیان دەزانن کورد چ ڕۆلێکی کاریگەری هەیە لەسەر ئەرز پێویست نابێ ئەوان ئەوها بەو شێوەیە بکەونە ژێر زەختی وڵاتێکی دەرەکی کە عیلاقەی بە قەزیەی سووری نییە. ئەساسەن تورکیا وڵاتێکی سەربەخۆیە لە سووریا، یعنی ئەسڵەن وەکو وەزیری جێگری وەزیری دەرەوەی رووسیا گوتی بۆگدانۆف گوتی تۆ ئێوە ئەساسەن بۆتان نییە بەشداری کەن لە جنێف سێ چ جای ئەوەی باسی بایکۆتکردنی جنێف سێ دەکەن. ئینجا ئەمڕۆ هێزێکی کاریگەری وەکو هێزی پێدا لەسەر ئەرز ئەو هەموو توانای و هەموو هێزە ئەو هەموو زەربەیە کە لە تیرۆر دەدا پێویستە بەشداری هەبێ و بەشداریەکی کارا و هاوسەنگ لەگەڵ هەما هێزەکانی تر. کاک محەممەد بۆ کە باسی باسی کورد دەکەن ڕۆلی کورد لە وتوێژەکانە هەم زۆر لایەن دەڵێن کە بە بێ کورد ڕەنگە وتوێژەکان سەر نەگرن و دا بەشداری نەکردنی کوردیش لە ژێر زەختی توریا زەختی تورکیایە ئەی وڵاتانی دیکە ئەوانەی کە ناوبژیوانی دەکەن لە وتوێژەکاندا بێجگە لە ڕووسیا کە جنابت باس دەکەی ئەو وڵات وڵاتانی دیکە هەڵوێستیان چییە؟ خۆی ڕاستەکەی ئەگەر ئێمە لە نێوان هێڵەکان بین سطور بخوێنینەوە هەموویان لەگەڵ ئەوان کە کورد بەشداری بکە بەڵام لەگەڵ ئەوەشدا جۆرێک لە جۆرەکان ینی هەوڵ دەدەن کە ئەو ئەو گۆشەنیگای تورکیا زاڵکەم بەسەر مەوزوعەکە کە نەهێڵن کورد بەشداری کا لەو ئەوەیە بەڵام هەروەکو خۆتان دیتان ینی بە هیچ جۆرێک ئەو سەر ئەو جۆرە دانوستانانە و ئەو جۆرە کۆنفرانسانە بە هیچ جۆرێک سەرکەوتو نابێ بەبێ وجودی کورد. و پێویستە وڵاتەکان وڵاتە زلهێزەکان و ئەوانەی کە کاریگەریان هەیە لەسەر تورکیا تێی بگەینن کە ئەم ئەم هەڵوێستە هەڵوێستێکی زۆر خراپ و زۆر ناسیاسیانەیە بەڕاستی ئەمە هەڵوێستێکی زۆر زۆر مناڵانەیە حتا لە ڕووی سیاسیەوە چونکە ئەم ئەم حقدە تاریخیە یعنی چی معنای هەیە؟ یعنی تۆ تۆنێلی تۆنێلی ئەندامێکی سەرەکی ئەو وڵاتە بەشداریکە لە دانوستانەکان. بەڵێ. کاک محەمەد ڕاپۆرتێکمان هەیە لە تورکیا بەڵام حەزمان دەکرد لەسەر تورکیا زیاتر باس بکەین ئەگەر لەگەڵمان بمێنی بۆ دوو دەقیقەی تر ڕاپۆرتێکمان هەیە دەگەڕێینەوە لای جەنابتن. شەڕ و قەدەغەیە هاتن و چۆنی ژیانە خەلکێ لە چەندین باژاڕ و دەڤەرên کوردان ئالۆز کریە. خەلکێ سوورە ئامەدێ ji şer û tundûtîjiyan direvin û malên xwe dihêlin rû dikin deverên dî ji bo parastina jiyana zaroyên xwe. Xeccan Farqîn çavê kameraya Kurd Connection daye cadên Sûra Amedê û ev raport gihandiye. Nêzî du meh in ku li ser şeş taxên Sûrê qedexa çûnhatinê heye. Roja Çarşemê piştî ku di encama teqînek de pênc leşker û polîs hatin kuştin, li ser pênc tax û kolenek Sûrê qedexe hat îlankirin. Bi vê biryarê li ser 11 taxên Sûrê neha qedexe heye. Evet çadıra çadıra. Içi bağlara. Piştî bihîstina îlankirina qedexê, xelkê navçeyê bêçar man ku malê xwe biterkînin. Di nav çend saetan de şêniyên Sûrê cil û livînên xwe bar kirin û hinek jî livîn û doşekê xwe dan ser milê xwe û ji Sûrê derketin. Piraniya xelqên Sûrê feqîr û hêjar in û ne xwediyê wê dahatiyê ne ku bikaribin ji taxên din ji xwe xaniyan kirê bikin. Niha bi hezaran malbat di nav serma seqemê de li ortê man û pirî malbat ji ber ku ciyê çûndinê tune ye ji malê xwe jî derneketin û li Sûrê di bin qedexeyê de man. Xwedê heqê me neyê me carî malê me şewitandin me kir ku ça hikûmeta bênamûs rabiye kî birçî bûye ketiye bi miletê. Xwedê neyê ha Xwedê neyê ha. Hûn ê herin kê xatê? Wele ceza yê da çin ku da çin ez jî nizanim law. Min herin ku em ku derin hena merin wa ji wê derê herin cezaevî ji wê derê herin ê cîkê dinê wa lûzî naylin. Hatî naylin ki em ji xwe ciyê xwe de bisekinin. Ya, devam. Dela ka viya iş e. O çeyizdir za. Ya şey min mahalle ji xwe tev mal Fatih Paşa. Vallahi ez 40 sala 50 sala şixulîm ez ji xwe van cilê xwe derketim. Eşas, e, üstü başına. Ya. Ji xwe van cilê xwe derketim. Ha. 50 sala em şixulîm ji xwe cilê xwe derketim. Xwedê neyle law viya iş e. Şeye, ben gitmiyorum adam gidecek. Saat dörtte sertifika çıkarmış. Ji meha heştan vir ve li Sûrê şeş caran qedexe hat îlankirin. Di qedexa dawî de 19 sivîl û şervan ji aliyê hêzên ewlekariyê ve hatin kuştin. Ji aliyê dinê ve heta niha bi dehan efser jî hatine kuştin. Xecîcan Farqîn, Dengê Amerîka, Amed. کاک محەممەد هەروەکو لەم راپۆرتەی خەجیجان فارقیندا بینیمان کورد لە ناو تورکیادا ڕوبەڕووی ڕەوشێکی گەلێک خراپ هاتووەتەوە لە هەمان کاتدا تورکیا دەستێوەردان لە کاروباری سووریاشدا دەکا و ڕێگە لە کورد دەگرێ بۆ نمونە وەکو باسمان کرد پێشتر لەوەی بەشداری لە کۆنگرەی ژنێفدا بکە کۆمەڵگای نێونەتەوەیی بۆ بێدەنگی دەنوێنێ بەرامبەر بەم هەڵوێستانەی تورکیا. ڕاستیەکەی ئەمە ئەو هەڵوێستانەی کە بەرامبەر تورکیا پێویستە وەرە بگیرێ وەرنەگیراوە هەتا ئێستا و ئەگەر بەو شێوەیە بڕوات ئەم ئەم وەزعی کە ئێستا لە سووریا هەیە هەمووی نەقل دەبی بۆ کوردستانی باکووریش بە شێوەیەکی لە ئێستاوە دەیبینین هەمان شتە ینی بە هەمان شێوە لە ناو شارەکان حکوومەت بە تانک بە تۆپ بە تەیارە بە هەموو شێوەیەک لەو خەڵکە ئەدا ئینجا کاتی خۆشی دەیوت ئەگەر هەر هەر بە بەشار ئەسەدی دەوت دەوت لەبەرەوەی تۆ بە تانک و تۆپ لە میلەتەکە دەدەی کەوابوو تۆ مستحقیەوە نی پێت بڵێن سەرۆک و پێ ئێستا کاتی کەچی خۆی هەمان شت دەکا یعنی دەبواە ینی ینی ئەوەی ئەردۆگان ینی دەیوت لەسەر ئەرزی واقع بەو شێوەیە لاسایی بە شارسان نکاتەوە ئەوە شێوەیە بەڵام بەڵێ. دیارە کاک محەممەد ببوورە قسەکان دەبڕم دیارە وەکو دەڵێن لە کوردەواریدا کورد نەگبەتە بۆیە چونکە کە باسی کورد دەکرێ دێتە ئاراوە خەڵک بێدەنگ دەبێ کاک محەممەد کە باسی تورکیا دەکرێ و باسی ئەم بارودۆخە دەکرێ زۆر کەس باسی کەسایەتی ئەردۆگان دەگەن زیاتر لەوەی باسی ئاکەپێ وەکو حزبی دەسەڵات یان تورکیا وەکو دەوڵەت دەکەن تا چەندێک کەسایەتی ئەردۆگان کاریگەری لەم لەم گۆڕانکاریانەدا هەیە؟ ڕاستەکەی ئەردۆگان دەتوانین بڵێن سێنی هۆکاری سەرەکی ئەو وەزعەیە کە ئێستا لە کوردستانی باکوور ڕوودەدا لەبەرەوەی ئەم پیاوە نەزعی دکتاتۆریەتێکی زۆر زۆر ئاوساوە زۆر هەڵاوساوە گەیشتە ئەو حەدەی کە خۆی وەکو سوڵتانێک ئەبینی وەکو دکتاتۆرێک وەکو وەکو دیتمان بەو دوایە زۆر ئاسایی ینی ستایشی هیتلەری دەکرد لە لاساییکردنەوەی هیتلەر لە حکوم و لە دەستەڵاتە ئێستاش ئەو مەسەلە بەڵێ سەبەبێکی گەورەی ئەم وەزعەیە ئەم پیاوە هەرچەند هەرچەندە من دەڵێم سایکۆلۆژیەتی تورکیش ینی خۆی ئەویش ئەویش سەبەبێکە چونکە ئەوانە لەوەتی هەنە ئەوها پەروەردە دەکرێن بە دژی عونسوری کوردی بەڵێ کاک محەممەد سەیرم لایە. زۆر زۆر سپاست دەکەین بۆ بەشداریت لە بەرنامەی ئەمڕۆی کورد کۆنێکشندا. NRT, Kurdistan's number one news channel. لە بواری سیاسیی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکادا، ئەو دیمەنە سیاسیەی درەنگانێکی ڕۆژی پێنجشەممە بینرا لە ناوچەی دیمۆین لە ستانی ئایەوە بێ پێشینە بووە، چونکە یەکێک لە کاندیدە سەرەکیەکانی کۆمارییەکان بەشداری نەکرد لە وتوێژی تەن بە تەنی کاندیدەکاندا بۆ پۆستی سەرۆکایەتی ئەمریکا. ئەڵبەتە ئەمەش پاش ئەو کێشەی چەند ڕۆژێک لەمەوبەر دۆناڵد ترەمپ لەگەڵ میواندارەکەی کەناڵی فۆکس نیوز هەیبوو. حەوت کاندیدی کۆمارییەکان ئامادە بوون تەنها یەکێکی قورسیان نەبێت. بەر لەوەی بچینە سەر دۆسێکان، با باسی ئەوە بکەین، فیلەکە لێرە نییە. دۆناڵد ترەمپ، کاندیدی پێشەنگی کۆمارییەکان کە نزیکەی یەک لەسەر سێی کۆمارییەکانی ئایەوە پشتیوانی دەکەن، بایکۆتی ئەم وتوێژە تەنبەتەنەی کرد، بەڵام لە شوێنێکی تر گردبوونەوەیەکی بۆ خۆی کردبوو. کاتێک بە خراپی مامەڵەت لەگەڵ دەکەن، ئیتر هەڵوێست وەردەگریت. هەرچەندە دۆناڵد ترەمپ لەوێ نەبوو، وەلێ مشتومڕەکان گەرموگوڕ بوون. تۆ هەڵوێستی خۆت لەسەر کۆچبەران گۆڕی، چونکە پشتیوانیت لە رێبازێکی هاوڵاتیبوون دەکرد. تۆش هەمان شتت کرد. جێب بوش و سیناتۆر مارکۆ مشتومڕیان بوو لەسەر ئەوەی ئایا کۆچبەرانی نایاسایی دەتوانن لە ئەمریکا بمێننەوە یان نا. سیناتۆر مارکۆ هەر لەسەر ئەم دۆسێیە هێرشیشی کردە سەر سیناتۆر تێد کروز. ئەمەش ئەو درۆیە کە هەڵمەتەکانی تێد کروزی لەسەر دانراوە. لەم هەڵمەتەدا هەموو شتێک دەڵێیت و دەکەیت تا دەنگ بەدەست بێنیت. سیناتۆر کروز ئاڕاستەی هێرشەکەی وەرچەرخاند و دواتر بێن کارسن دۆسیەکەی خستە سەر ئەگەر و نەگەری وەرگرتنی ئەو کۆچبەرانەی لە دەوڵەتی ئیسلامی ڕایان کردووە. ئەگەر 10 کەس ڕوو لە ماڵەکەت بکەن و یەکێکیان ترۆریست بوو ئەوە شیانی زۆرە هیچیان لای خۆت نەهێڵیتەوە. ئەم کاندیدانەی کۆمارییەکان جەختیان لەسەر گرتنەبەری ڕێوشوێنێکی توند کردەوە بەرامبەر دەوڵەتی ئیسلامی، بەڵام ڕوانینیان جیاواز بوو. پێویستە سەنگی بخەینە سەر یاسا و ڕیساکانی بەشداربوون و سەربازەکانی خۆمان نەنێرین بۆ شەڕێک کە چەکەکانیان بە پشتەوە بەسترابێت. پێویستە ڕاستەوخۆ چەک بە کورد بدەین، سەربازی خۆمان لە ناو لەشکری عێراق دابنێین، ڕێبەرانی سوننەی عێراقیش بەشداری پێ بکرێنەوە. سوریاش تەوەرێکی تری ئەم وتوێژە تەنبەتەنەی ستانی ئایەوە بوو. ئەگەر شکست بە بەشار ئەسەد، سەرۆکی سووریا بێنین، ئەنجامەکەی هێزێکی گەورەتری داعش دەبێت، شوێنی زیاتریش داگیر دەکات. ناتوانیت داعش بە لەشکرێکی بێهێز لەناوبەریت. یەکێک لە کارمەندەکانی هەڵمەتی هەڵبژاردنی تێد کروز لەسەر ئامادەنەبوونی دۆناڵد ترەمپ دەڵێت، ئامادەنەبوونی ترەمپ وەهای کرد وتوێژەکان بابەتیانە بن. ڕۆژی دووشەمەی داهاتووش دەردەکەوێ ئەم ئامادەنەبوونە چەند کاریگەری هەبووە کاتێک دەنگدەرانی ئایەوە لە هەڵبژاردنی بەرایی ستانەکەدا دەنگی خۆیان دەدەن. سەرۆکی ئەمریکی باراک ئۆباما ڕێز لە چار کەسی مری گرت وان ژیانا خوە خستبوو خەتەرێ ژ بۆ پاراستنا جوویان لە سەردەمێ هەڵەکۆستێ. ڕێ و ڕسمێن ڕێزلێگرتنێ لە ڕۆژا جیهانیا بیرئانینا هەڵەکۆستێ بوو ڕۆژا ڕزگارکرنا کەمپێ ئۆشتویتز یێ خڕڤەکرنا جوویان لە باشوورا پۆڵەند ژ موزەخانە هەڵەکۆست لێرە لە واشنتن ماف ڕاپۆرت هەیە. سەرۆک ئۆباما لە باڵوێزخانەی ئیسرائیل لە واشنگتنی پایتەخت تێکەڵ بە ڕێبەرانی جوولەکە و زیندووماوانی سەردەمی قڕکردنی جوولەکەکان بوو تا لە بۆنەی ڕێزلێنان لە ڕادی ئەدمەندز لە تینیسی و لویس گوندین لە ئیندیانا و هەروەها وڵاتیانی پۆڵۆنی واڵەی و ماریلا زبیێفسکی دا بەشداری بکات. The Talmud teaches that if a person destroys one life. ئاینی جولەکە ئامۆژگاری دەکات کە ئەگەر کەسێک کەسێکی تر لەناو بەرێت وەک ئەوە وایە جیهانی لەناو بردبێت، ئەگەر کەسێک گیانی کەسێکی تر ڕزگار بکات وەک ئەوە وایە جیهانی ڕزگار کردبێت. سەرۆک ئۆباما لە وتارەکەیدا کوتی، دژ بە جوولەکەبوون و مدارا نەکردن جارەکی تر، زوویەکی ڕۆژەکە، موزە، بیرەوەری قڕکردنی جوولەکەکان لە واشنگتۆن، میوانداری بۆنەیەک بۆ ڕێزگرتن لە قوربانیانی قڕکردنەکە بوو. کەسانی ڕزگاربووی ڕووداوەکە، پایەبەرزانی بیانی و میوانەکانی تر بۆ یادی قوربانیان مۆمیان داگیرساند. گەلێک لەو کەسە گیان ڕزگاربووانە لە ولاتە یەکگرتووەکانی ئەمریکادا دەژین. لە هۆڵەندا لەدایک بووم، بنەماڵەیەکی ئەندەنۆزی کە لە هۆڵەندا دەژیان گیانیان ڕزگار کردم، بە تایبەتی پەرستارەکەیان، تەمەنم نۆ ساڵان بوو کاتێ بە ئەو بنەماڵەیان ئەسپاردم، ئەوان بە گەورەکردنی کۆرپەیەکی جوولەکە بەڕاستی ژیانیان خستە مەترسیەوە، هەر بۆیەش ئەمڕۆ دەتوانم لێرە بم. نێسا گادن گیانڕزگاربوویەکی دیکەی کارەساتی جوولەکەکانە کە خەڵکی لیتوانیایە. وەک منداڵێکی بچووکی تەمەن 13 بۆ 17 لە ئۆردوگای جوولەکان، لە چوار کەمپی بەزۆر کارپێکردن و لە ماوەی ڕاگواستنی بەکۆمەڵدا هەر زیندوو مامەوە. چۆن زیندوو مامەوە؟ لە سایەی بەخشەندەی خوا و بە هەر ناوێک هاواری دەکەین. باڵوێزی ئاڵمان پیتر ویتینگ کوتی ئاڵمان ئاگاداری بەرپرسایەتیی تایبەتی هەیە. بۆ ئەوەی لە داهاتوودا پێشی ژێنۆساید بگرێت. We Germans today share your pain and the memory of the unspeakable horror. ئێمە ئاڵمانییەکان ئەمڕۆ هەست بە ئازار و وەبیرهێنانەوەی ترسی لە زمان نەهاتووتان دەکەین، بەڵام لە هەمووی گرینگتر ئێمە بۆ داهاتووی گشتی تێڕوانینی هاوبەشمان هەیە، ڕووبەڕووبوونەوەی ئێمە لەگەڵ ڕابردوو هیمایەکی ئەخلاقییە کە کردارەکانمان پیشان دەدات بە جۆرێک خەڵکی جوولەکە لە ئورووپا و لە هەر شوێنێک لە جیهاندا بتوانن بە ئاشتی و پارێزراوی بژین. چوارشەممە باڵوێزەکانی ئاڵمان، فەڕانسە و یەکێتی ئەوروپا مێزگردێکیان سەبارەت بە بەربەرەکانی کردن لەگەڵ ڕق و بێزاری لە ئەوروپادا هێنایە گۆڕێ. سلاحی پیروتی، دەنگی ئەمریکا. هەندێک لە گوندنشینەکانی ناوچەی حەمرین لە پاش ڕزگارکردنی گوندەکانیان لە دەستی توندڕەوانی دەوڵەتی ئیسلامی لەلایەن هێزی پێشمەرگەی کوردستانەوە گەڕاونەتەوە زێدی خۆیان. بەڵام وەک دڵشاد ئەنوەر پەیامنێری دەنگی ئەمریکا لە ڕاپۆرتەکەیدا دەڵێ هێشتاش ئەو خەڵکەی گەڕاونەتەوە هەست بە ئارامی ناکەن ئەو ئەم ناوچەی حەمرینیش پێشتر شوێنی شەڕی قورس بووە لە نێوان هێزی پێشمەرگە و تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی. بەشێک لە دانیشتوانی گوندەکانی حەوزی حەمرین گەڕاونەتەوە بۆ سەر ماڵ و حاڵیان کە پێشتر ناوچەکەیان گۆڕەپانی شەڕی داعش و پێشمەرگە بووە، بەڵام گوندنشینەکان هەرچەندە گەڕاونەتەوە، هەست بە نائارامی ئەمنی دەکەن و دەڵێن، لە ترسی داعش شەوان خۆیان دەبنە پاسەوانی گوندەکانیان. وتصير بعض الامور اللي تحدث. هەندێ هەڵە لەلایەن ئێمە و ئێوەوە دەکرێن، دەبێت دانیشین و چارەسەریان بکەین، دەبێت لە سەرجەم هەڵەکانمان لە ناوەوە و دەرەوەی ناوچەکە کە کراون خۆش ببین. سەبارەت بە بازگەکانی پاسەوانی ناوچەی عیون خەشلات کە ناوچەیەکی هاوسنوورە لەگەڵ چیاکانی حەمرین، بازگەی پاسەوانی شەوانە هەن بۆ دڵنیابوونە لە ڕێگرتن لە دزەکردنی چەکدارانی داعش بۆ ئەم ناوچەیە. زۆربەی گوندەکانی ئەو ناوچەیە ئاوەدان کراوەتەوە، هەرچەندە چەند گوندێک ڕوخێنراون کە پێشمەرگە بە لانکەی داعش ناویان دەبات. في زمان دواعش قرى الموجودە. لەو دەمەی چەکدارانی داعش لێرە بوون هەندێک لە گوندنشینان چوونە پاڵیان، شەڕ و پێکدەدانی نێوانیان لەگەڵ هێزەکانی سوپا و پێشمەرگە وێرانبوونی ئەو گوندانەی لێکەوتەوە. ئەو گوندانەی ئێستا ماون شەڕ و پێکدادان تێیاندا ڕووینەدا و ئەو گوندانە ئێستا سەلامەتن، پێشمەرگە هیچ کاریگەرییەکی لەسەر ئەم گوندانە نییە. پێشتر حەوزی حەمرین لە ژێر کۆنترۆڵی داعشدا بوو کە دانیشتوانەکەی بە نیگەرانییەوە سەردەمی فەرمانڕەوایەتی ئەو ڕێکخراوە لە ناوچەکەدا دەگێڕنەوە. بداية من اجونا داعش جمعوا الشباب قالوا لهم تعالوا انضموا ويانا. کاتێک چەکدارانی داعش هاتنە ئەم ناوچەیە گەنجەکانیان کۆکردەوە و داوایان لێکردن بچنە پاڵیان و شەڕیان بۆ بکەن، بەڵام گەنجەکان نەچوونە پاڵ چەکدارانی داعش و چەکیان بۆ هەڵنەگرتن. هەر بۆیە چەکدارانی داعش هەڕەشەیان لە گەنجەکان کرد و پێیان گوتبوون ئەگەر ببنە پۆلیس یان بچنە پاڵ پێشمەرگە ئەوا دەتانکوژین. سەرەتا کە هاتن ژمارەیان زۆر بوو، چواردەوری گوندەکەیان دا و خەڵکانیان لە نێو مزگەوتەکانی تەبە و حەدە گرد کردەوە و پێیان گوتن ئێمە دەزانین کەسانێک هەن هاوکاری پێشمەرگە دەکەن، جا لێیان دوور بکەونەوە و بێدەنگ دانیشن. گوندەکانی حەمرین کە دەکەونە تەنیشتی ڕووباری حەمرینەوە، دانیشتوانەکەیان بژێوییان لەسەر ڕاوە ماسی و بەخێوکردنی مەڕ و ماڵاتە. تەنها کار لەسەر ئەم دەریاچەیە ڕاوە ماسییە بە تۆڕ، هیچ کاری دیکە لێرە نییە. ناوچەی حەمرین لە ڕابردوودا بۆ سوپای عێراق و پێشمەرگەش مایەی کێشە بووە، بەو پێیەی هەمیشە چەکدارە سوننەکان تێیدا باڵادەست بوون. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک. ناڤەندەک ئەورپی نوه ژ بۆ دژی تیرۆرێ وێ لە مەهابێ بێ ڤەکرن، ئەو ژی پشتی هێریشێن پاریسێ و هەروەسا پشتی ژمارەکا پەیامێن bi gefeyên Komela Dewleta Îslamî DAIŞ li dijî welatên Ewropî û li dijî Amerîka. Ev navend dê ji bo lihevparkirina zanyariyan be di nêvbera polîsên Ewropî de. Aso Cebar ev pêdaçûn kiriye. کاتێک چەکدارەکانی داعش پەساپۆرتەکانیان دەسووتاند و پەیام و بەڵێنی جەنگێکی دۆزەخییان دەدا بە ڕۆژهەڵاتی ناوەڕاست، وڵاتە زلهێزەکانی دنیا و بەتایبەتی وڵاتانی ئەوروپا لەوە دڵنیا بوونەوە کە تیرۆر تەنها لە سووریا و عێراقدا گیر دەخوا و پەرە ناسێنێت، بەڵام دوابەدوای هێرشەکانی سەر پاریس جیهان خەبەری بۆوە. هەر بۆیە چڕکردنەوەی هەوڵەکان بۆ دامەزراندنی ناوەندێکی بەرفراوان بۆ بنبڕکردنی تیرۆر و چاودێرکردن و بەدواداچوون لەلایەن وڵاتانی ئەوروپاوە لەخۆڕا نییە. ئێستا کاری پۆلیسی ئەوروپی بریتییە لە دابینکردنی بنکەیەکی کاریگەر بۆ خێراکردنی ئەم جۆرە لە هاوکاری. بۆ ئەوەی زیاتر کاریگەر بێت، ئێمە بەردەوام دەبین لە دامەزراندنی ناوەندێکی ئەوروپی نوێ بۆ بنبڕکردنی تیرۆر لەناو پۆلیسی ئەوروپیدا لەم مانگەدا لە پێناو دابینکردنی خزمەتگوزاری فەرەنسی و بەلجیکی و هاوبەشەکانمان لە سەرجەم ئەوروپا بۆ ئاڵوگۆڕکردنی زانیاری بە خێراترین شێواز و بەرپاکردنی هەڵمەت دژی ئەو گروپە ترۆریستیانەی کە چالاکن یان چالاک دەبن. ئەم دیمەنانە نە سوریایە نە عێراق، ئێرە ئەوروپایە. هەرچەند ئەم خۆپیشاندانە جیهادیە نزیکەی ساڵێک لەمەوبەر لە لەندەن ڕوویدا، بەڵام شانە نوستوەکانی داعش و جیهادیەکان لە ئەوروپا جێی پرسیار و لێکۆڵینەوە و لێپێچینەوەی زیاترن. مۆلنبیک ئەو شارەوانییە بوو کە پشتگوێ خرابوو، ڕادیکاڵێکی پەراوێزخراو بوو، کە 20 بۆ 30 ساڵێک بوونیان هەبوو، هاوکات بینیمان کە خەڵک لە مۆلنبیک نیشتەجێ دەبوون و دواتر بە شێوەیەک لە شێوەکان بوون بە سەرکردە ئیسلامییە توندڕەوەکان نەک بە تەنها لە بەلجیکا هەروەها لە ئوڕووپاش. دوابەدوای هەڕەشەکانی داعش لە وڵاتانی خۆرئاوا و دۆزینەوەی هەندێک لایەنگر و شانەی چالاکی داعش لە فەڕەنسا و بەلجیکا، ئەم دیمەنە سەربازییانە لە شوێنە گشتییەکاندا لە دوای جەنگی جیهانی دووەمەوە دۆخێکی زۆر جیاواز و نوێ بوون. بۆیە ئێستا ئەوروپا بە ستراتیژ و هەڵمەتێکی جیاوازتر و نوێوە ڕووبەڕووی تیرۆر دەبنەوە. بەلجیکا کێشەیەکی گەورەی هەیە لە ڕووی ئەوەی کە خەڵکانێکی وڵاتەکەی دەبن بە توندڕەو، کەسانێکی زۆر خۆبەخشانە چوونەتە ناو داعشەوە یان بوون بە جیهادییەکی بەرەی نوسرە. هەرچەند هەموو کردەوەیەکی تیرۆرستی خوڵقێنەری خەمێکی گەورەیە بۆ مرۆڤایەتی، هاوکات تیرۆر سەرجەم ئەوروپا و جیهانی سەرسام کرد و ترسێکی گەورەشی خستە دڵی ئەوروپیەکانەوە. بەڵام ئەوروپیەکان بە ورەیەکی گەورەوە ڕووبەڕووی ئەو دۆخە بوونەتەوە، نایانەوێت تیرۆر ژیانی گشتی و تاکەکەسی و شارستانیان بشێوێنێت. ئاسۆ جەبار، دەنگی ئەمریکا. مەترسیەکانی دەوڵەتی ئیسلامی بوونەتە مایەی کۆچکردنێکی زۆری خەڵک و ئێستاش لە دانیمارک یاسادانەران داکۆکی لە یاسا نوێکانی وڵاتەکەیان دەکەن تا ئەم وڵاتە بچووکەی سکەندەناڤیا نەبێتە جێی سەرنجی کۆچبەران. بەپێی ئەم یاسا نوێیە هەر کۆچبەرێک ڕوو لە دانیمارک بکا وەک ڕەڤیندۆسکی لە ڕاپۆرتەکەیدا باسی دەکا پێویستە 1500 دۆلار بدا لە بری دابینکردنی بژێوی ژیانیان. بێ لەمەش پێویستە هەر کۆچبەرێک سێ ساڵ چاوەڕوان بێ تا بتوانێ کەسوکاری بباتە دانیمارک. Tiştê dihêle Denîmark bala koçberan bikişîne ew e ku sîstema wan ya alîkariyê baş e. Denîmark di rewşekê de ye ku jimarek ji penaxwazan wergirtiye û wekû hûn dizanin Denîmark yek ji welatên herî biçûk e li Ewropayê û aboriya me ya xêrxwaziyê di bin astengiyeke mezin de ye. Da ku jimara penaxwazan kêm bikin, Perlemanê Denîmarkî qanûnek danîne ku ew kesên dixwazin malbatên xwe bînin, divê sê salan di lîstê de bimînin da ku karibin malbatên xwe bînin dev xwe. Berdevkê Ajansa Penaberan ya Neteweyên Yekbûyî xemin vê pirsgirêkê anîn ber çavan. Ev girêdayê gelek tişta ye, digel wê kêmbûna alîkariyên civakî, danana benda ji bo lêgihiştina malbatê û di vî demî de piştgîrî û berpirsyarî ji Ewropa re gelek giring e. Karbidestên Denîmarkî dibêjin ev qanûn ne tenê ji bo penaberan e, lê her wisa ji bo welatiyên Denîmarkê ne. Em bi sanahî vê pirsê dikin ji kesê penaxwaz re. Ku ew mîna hemwelatiyên Denîmarkê rola wergirtina alîkariya darayî ji bêkaran re bişopînin. Tenê di hin carnê kêm de ku ew tên û pereyê wan hene û karin guhdanê bi xwe bikin. Ger tu dikarî pera di ber xwe de bide û guhdanê bi xwe bike ew tiştekî baş e. Êdî wî tiştî bike berî ku sîstema alîkariya Denîmarkî wî tiştî bike. Ew kesên tên vir perê wan tune ne. Niha min pere nînin ku ez porê xwe qut kim. Eger min 10,000 kron hebana ez çi carî nedihatim vir. Wê tade li gelek kesan bê kirin ji ber cudabûna wan ji malbatên wan, loma grûpên mafên mirovan rexnê li vê qanûnê dikin. Em dibînin ku li gor qanûnên mafên mirovan yên navneteweyî binpêkirineke eşkere yê mafê kesane bo jiyana malbatî heye. Sala borî, Denîmark bêtir ji 20,000 penaber tomar kirin. Ev hişt Denîmarka ku 5,5 milyon xelk tê de ne, bibe jimara yekê ya welatên koçber dixwazin lê bijîn. Piştî Denîmarkê tê Elmanya û Swêd. Revîn Doskî, Dengê Amerîka. Penaberî dibe derdekî mirovanî li cîhanê. هەر دانیمارکیش نییە بە تەنیا هەموو یاساکانی گۆڕی بێت، زۆرێک لە وڵاتان یاسای پەنابەریان گۆڕیوە. دەخەین. سپاس هەتا ڕۆژا سێشەم هەر شاد و بەختەوەر بن و خودا حافیز. هەر شاد بن.